ناوکرۆکی قسە و باسم من ئافرەت بە بۆنا دەناسم. پانارامای تێفکرینم بۆ شایەتی بۆنە مەرجی ژنایەتی. دوور لە قسە و دوور لە کێشە بۆ جوانی ژن بۆن لە پێشە. ئەو ئافرەتەی باش نەزانێت بۆنێکی خۆش هەڵبژێرێ کە مێردەکەی ژنی هێنا فاتیحا بۆ باوکی بنێرێ.